لپیامی که دعا ببونی دست به کردنی بانگشی هلب جارت نو دکتر نجم الدین کریم سروکی لیستیش مرا 266 یکیتین اجتماعی کردستان دعوی لحولاتیانی کرکوک بگشتی و همو هوادار و لانگرو اندامانی یکیتین اجتماعی کردستان کر برشیوی که شهرستانیان و بگینی که پر لطبعی و برایتی بانگشی هلب جارت نکن بکنو هولکانیان بخانگار با سرکوتنی لیستیش مرا 266 لیستی یکیتین اجتماعی کردستان دکتر نجم الدین کریم کاندیدی ژمارە یەک و سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ڕاستەکردنی سڵاوی مام جەلال بۆ هەمووان لە پەیامەکەیدا کە بە بۆنەی دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردنەکانەوە بوو داوای لە سەرجەم چین و تێژەکانی کەرکووک و تەواوی لایەنگران و ئەندام و هەوادارانی یەکێتی نیشتیمانی کوردستان کرد بە شێوەیەکی شارستانیانە و بە گیانێکی پڕ لە تەبای و برایەتی بانگەشەکانیان بەڕێوە برن و هەوڵەکانیان بخەنەگەڕ لە پێناو سەرخستنی لیستی 266 یەکێتیەکەیان سەرەتا سڵاوی مامی گەورەتان ئاراستە دەکەم وەک ئاگادارن ئێستا بانگەشەی هەڵبژاردن دەست پێدەکات وەک سەرۆکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک لیستی ژمارە 266 بە ناوی خۆم و یەکەیەکی کاندیدەکانیەوە داواتان لێ دەکەم بە تایبەتیش لە هەموو هەوادار و لایەنگر و ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستان بە شێوەیەکی شارستانیانە و بە گیانێکی پڕ لە تەبایی و برایەتی دەست بە بانگەشەی هەڵبژاردن بکەن هەوڵەکانتان بخەنەگەڕ بۆ سەرکەوتنی لیستەکەتان لیستی ژمارە 266 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان کە هەمیشە ڕزگارکردنی کەرکووک و گەڕانەوەی بۆ ئامێزی کوردستان لە استراتیجیەت و بەرنامەی گشتی خۆیدا لەسەر و ئەرکەکانیدا ئەژمار کردووە کەرکووک کە مامی خۆشەویستمان بە بەڵگەی حاشا هەڵنەگر کوردستانی بوونەکەی سەلماند تەنها یەکێتی داکۆکی کار و بەرگریکاری ڕاستەقینەی بووە و لەو پێناوەشدا ڕووبارێک خوێنی ڕشتووە و ئێستاش هەر یەکێتی و دۆستانی یەکێتین هەنگاو بە هەنگاو ئاوەدانی دەکەنەوە و پێشی دەخەن و سەوز و قەشەنگی دەکەن هەر لە پەیامەکەیدا سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان داوای لە سەرجەم ئەو هاوڵاتیانە کرد کە تاکو ئێستا کارتەکانیان وەرنەگرتووەتەوە ڕوو لە ناوەندەکان بکەن و کارتەکانیان وەربگرنەوە و لە درێژەدان بە هەڵمەتەکانی ئاوەدانکردنەوە و دابینکردنی ئایندەیەکی گەشتر بۆ خۆیان و خانەوادەکان و نەوەکانیان بەشدار بن هەر وەک داواش لە سەرجەم ئەو هاوڵاتیانە دەکەم کە تا ئێستا کارتی دەنگدانی ئەلکترۆنییان وەرنەگرتووە سەردانی بنکەکان بکەن و کارتەکانیان وەرگرنەوە بۆ ئەوەی بێبەش نەبن لە دەنگدان و نوێنەری ڕاستەقینەی خۆیان دیاری بکەن چونکە ئەو ئەرکە ئەرکێکی نیشتیمانیە هەروەها داوا لە هەموو ئەو کەرکووکیانە دەکەم کە لە ئێستادا لە دەرەوەی پارێزگای کەرکووک نیشتەجێن لە ڕۆژی 30 نیسان ڕۆڵی کاراو ئاکتیڤ بگێڕن لە سەرخستنی لیستی ژمارە 266 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق ژمارە 266 و 24 کاندیدی ناسراو خاوەن بڕوانامەی بەرزی لەخۆ گرتووە سەرۆکی ئەو لیستە سەوزەی کەرکووکیش دکتۆر نەجم الدین کەریمە کە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانە و بووەتە جی متمانەی سەرجەم پێکهاتەکانی پارێزگاکە و خۆنەویستی و هەوڵە بەردەوامەکانیشی لە پێناو کەرکووک وای کردووە لە هەر تاکێکی کەرکووکی بپرسی بێدو دڵی دەڵێت دەنگی من بۆ لیستی 266 یەکێتیەکەمانە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک